مەسعود بارزانی سەرۆکهێرمی کوردستان داوای لەلایەنە سیاسییەکان کرد لەسەر دەستنیشانکردنی کەسێک ڕێك بکەون تا ئەرکی سەرۆکایەتی هەرێمی کوردستان بگرێتە ئەستۆ. جەختی شیلەوە کردەوە کە لە پێناوە بەرژەوەندیەکانی گەلی کورد پێویستە کێشەکان بە گفتوگۆ چارەسەر بکرێت. مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لایەنەکان سەرپشک دەکات لە دانانی کەسێک تا ئەرکی سەرۆکایەتی هەرێمی کوردستان بگرێتە دەست و پاڵپشتی خۆشی بۆ ئەو کەسە دووپات دەکاتەوە. ئەم بژاردەیە بە بۆچوونی شارەزایەکی زانستی سیاسی بارودۆخەکە سەختتر دەکات. ئەگەر بێت و ئەو ستافەوە و ستافە نوێ بێت سەر لە نوێ و ئەنتخاباتێکی نوێ بکرێ، بەڕای من باری ئەو شخصی ئێمە زۆر قورسەکەین و باری کوردستان بە شێوەی گشتی قورسترە بێ، چونکە لە جااتی ئێمە سوود وەرگین لەو پەیوەندیەدا و لەو استقرار و ئارامی واهەیەتی لە ڕێی و لە ژێر سایەی یعنی سەرۆکی هەرێم یعنی لە جااتی سوودی وەرگین ئێمە ڕۆین باری بارودۆخەکەی خۆمان قورسترەکەین. بارزانی ڕێگای دیکەشی بۆ لایەنەکان هێشتۆتەوە. ئەگەر بڕیار بدەن تا ساڵی 2017 بارودۆخەکە بەم شێوە بمێنێتەوە، چونکە ناوچەکە بە دۆخێکی هەستیار تێپەڕ دەبێت و پێشمەرگەش لە هەموو سنوورەکان ڕووبەڕووی دوژمن بۆتەوە. شارەزایەکی یاسایشی نەتەوەییش پێی وایە تا ڕێککەوتنێکی نەتەوەیی لە نێوان لایەنەکان نەبێت هیچ شتێک نابێت ئەمری واقعە. کەم ئیتفاقیەتێکی گشتی و سەراسەری و سازانێکی گشتی بوونی نیە. هەر لەبەرەوەی ئێمە هەر هەڵبژاردنێکی ژۆبێ و سازانە تا چەند لە ڕووی تیۆریەوە پێرفێکرد بێتن لە مەدانی واقعدا لە ئەرزی واقعدا ئێمە ئاگاینێتەوە قەیرانەکە ئێستامە پێتیایداینە. بۆیە باشترین شت دووبارە و سێبارەوە ئیتفاقیەتێک بوونی هەبێ ڕێکەوتنامەیەک، اینجا هەڵ هەڵبژاردنێک دێتە پێشەوە دەرەنجامی ئەو ئیتفاقیەتە بێتن پێم وانییە لە ئەرزی واقعدا کێشەی گەورەی لێ دروست بێتەوە. ئەو سەرۆکەی خۆی بە پێشمەرگەوە سەف دەکات، داوا دەکات کۆتایی بە بابەتی سەرۆکایەتی بهێندرێت و چیتر خۆڵکردنەوەی کێشەکان بە پۆستی سەرۆکایەتی هەرێم نەبەسترێتەوە و هەرێمی کوردستان و هاونشتیمانیان بگەڕێنەوە دۆخێکی ئارام. گۆرانشاخەوان، کوردستان 24، هەولێر.